بەناوی خوای بەخشندەی میهرەبان، حەمد و سەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برایانی ئازیزم، لە بابەتی تەفسیرەکەمان بۆ قورئانی پیرۆز گەیشتوینەتە تەفسیری سورەتی المائدە، لاپەڕە 110. ئەمڕۆ ئینشاءاللە لاپەڕەی 110 و 111 تەفسیرەکەین، لە ئاەتی 14ەوە دەست پێەکەین. با مامۆستا سۆران بمانی بخوێنێتەوە. فەرموو مامۆستا گیان. الشيطان الرجيم، بسم الله الرحمن. ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ذكروا به فأغرينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة فأغرينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة وسوف ينبئهم الله بما كانوا يصنعون. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير. قد جاءكم من الله نور وكتاب مبين يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا ولله ملك السماوات والأرض وما بينهما يخلق ما يشاء والله على كل شيء قدير. بارك الله فيكم وجزاكم الله خيرا. ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ذكروا به. لە ئاەتی 14 خوای تعالی ئەفەرمێ و ئەوانەی کە ناوی خۆیانیان نەسارا، یعنی گاور، ئەوانەی کە على ئەساس شوێنی عیسا کەوتون عليه السلام، خوای تعالی فەرمێ أخذنا ميثاقهم، ئێمە عهد و پەیمانمان لێ وەرگرتن کەوا ئەگەر پێغەمبەرێک هات ناوی محەممەد بوو و مواصفات و صفاتەکانی ئاوا بوو ئەبێ ئیمانی پێ بێنن. فنسوا حظا مما ذكروا به، بەڵام ئەوان زۆرێک لەوەی کە خوای تعالی یا بەشێک لەوەی کە خوای تعالی پێیانیدا ئەوان لە بیری خۆیانیان بردەوە. فأغرينا بينهم العداوة والبغضاء، خوای تعالی لە ناو دڵیانە دژمنایەتی چاند بەرامبەر بە یەکتری حتا ڕۆژی قیامەت ئەوان ڕێک ناکەون و بەردەوام دووبەرەکی و عەداوەت لە بینیانە هەیە. ئەمە ئەمە ئاەتە بۆ ئێمەش ئیسفادەکەی ئەوەیە کە هەر کاتێک مرۆڤەکان سەرپێچی خوای پەروەردگار بکەن دوژمنایەتی و دووبەرەکی لە نێوانیانە دروستە بێت. هەر کاتێک دووبەرەکی دروست بوو بزانە مخالفە هەیە، بزانە سەرپێچی هەیە، بزانە ئیلا شتێک ڕووی داوە. چونکە ئەم ئاەتانە نەسیحەتە بۆ ئێمەش و نەبێ ئێمەی لێ بەدەر بێ، ئێمەی مسلمان. وسوف ينبئهم الله بما كانوا يصنعون، وخوای تعالی لە ڕۆژی قیامەتە ئاگاداریان ئەکاتەوە بەوەی کە ئەیان کرد لە خراپەکارەکان، کە بۆ هۆی ئەوەی کەوا دووبەرەکی و عەداوەت و یعنی دژمنایەتی لە دڵیانە بچێنێ. یعنی ئەوەی کە بۆ هۆی ئەوە خوای تعالی ئاگاداریان ئەکاتەوە لە ڕۆژی قیامەت. تەمان خۆشیان ئەزانن. ئیسە من و تۆ ئەگەر مخالفە بکەین و خوای تعالی بەهۆی مخالفەکە عقوبەمان بدا خۆمان ئەزانین چیمان کردووە. یا ئەهل الكتاب، ئەی ئەو کەسانەی کە ئەهلی کتابن، یعنی مەبەست لەیرە نەسارا و جوولەکەن. یا ئەهل الكتاب قد جاءكم من رسولنا، ئەوە پێغەمبەرەکەمان یعنی پێغەمبەری ئێمەتان بۆ هات، يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب، زۆرێک لەوەی کە ئێوە ئەتان شاردەوە لە تەورات و لە ئینجیل ئەو هاتووە ئاشکرای کردووە، بۆ خەڵکی دەرخستووە، بۆ خەڵکی دەری خستووە، ڕوونی کردوێتەوە زۆرێک لەوە. بەڵام ويعفو عن كثير، و زۆرێکی و هەندێکی تریشیان زۆرێکی تریشی هێشتا هەر باس نەکردووە، چونکە زەرور نییە باسکردنەکەی. بۆیە هەنێ شت هەیە بێسوودە ئەوان دەستکاریان کردووە کە ئێستا یعنی وەکو بڵێ سوودێکی زۆری نییە باسکردنی، خوای تعالی عەفوی لێدا باسی نەکردووە کە زیاتر پەیوەندی بە شریعەتی خۆیانەوە هەیە. یعنی ئەوان ئەو شریعەتەی کە بۆ ئەوە بۆ موسا و عیسا هات ئەوان زۆریان لێ دەستکاری کرد. ئەوەی کە پەیوەندی بە ئومەتی ئێمەوە هەیە خوای تەعالا باسی کردووە، ڕوونی کردووەتەوە کە ئەوان گۆڕیانە، دەستکاریان کردووە و هەندێکی تریشی کە بۆ ئێمە ئیسە سوودی نییە خوای تەعالا عەفوی لێ داوە باسی نەکردووە. قد جاءكم من الله نور، لەلایەن خوای تەعالاوە خوای نورێکتان بووە، ڕووناکیەکتان بووە کە پێغەمبەر صلی الله علیه وسلم، و کتاب مبین، و لەگەڵ خۆشیا پەیامێکی ڕوون و ئاشکرایشی هێناوە، پەرتوکێکی ڕوون و ئاشکرای هێناوە کە قورئانە. يهدي به الله من اتبع رضوانه سبل السلام، خوای تعالی ڕێنمایی هەر کەسێکی پێ ئەکا کە شوێنی بکەوێ، ڕێنمایی بۆ هەر کەسێ شوێنی ئەو کتابە بکەوێ، شوێنی ئەو پێغەمبەرە و پەیڕەوی بەرنامەی ئەو پێغەمبەرە بکە، خوای تەعالا هیدایەتێدا. بۆچی؟ بۆ ڕێگای ئەمن و ئاسایش، بۆ ڕێگای ئاشتی، بۆ ڕێگای بەختەوەری. ويخرجهم من الظلمات إلى النور، و بەهۆی ئەو پێغەمبەرە و بەهۆی ئەو کتابەوە کە خوای تەعالا داوێتی ئەو پێغەمبەرە و بیگەیەنتە مرۆڤایەتی، خوای تەعالا لە تاریکی دەریان ئەکات بۆ ڕووناکی، لە تاریکی کوفر و شیرک و خراپەکاری و ئەخلاق خراپی دەریان ئەکات بۆ ڕووناکی ئیسلام و تەوحید و ئەخلاق جوانی. ويهديهم إلى صراط مستقيم، و هیدایەتیان ئەدا بۆ ڕێگا ڕاستەقینەکەی خوای پەروەردگار، ئەو ڕێگایەی کە گشت پێغەمبەران لەسەری بوون، بەس خەڵکەکە لایاندا. هەرچی پێغەمبەران هاتوون گشتیان اهدنا الصراط المستقيم هەمووی ئەوە بووە، صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، نەک ڕێگای ئەوانەی کەوا گومڕا بوون، نەک ڕێگای ئەوانەی کەوا خوا لێیان توڕە بووە، غير المغضوب عليهم، کەوانەی خوا لێیان توڕە بووە جوولەکە و ئەوەی وەکو ئەوانمانە کە حەقیان ئەزانی بەڵام گوێیان پێ نادا، و نە ڕێگای ئەوانەیشی کەوا گومڕا بوون، ولا الضالين، کە ئەوانەی وەکو گاورەکان وان کەوا بەدوای حەقا نەگەڕیان و نەیان دۆزیەوە و گومڕا بوون. لقد كفر الذين، یەکێک لەو کوفرانەی کە ئەهلی کتاب کردیان ئەمە بوو. جوولەکە مخالفاتیان زۆر زۆرە، زۆریشی باس کرا لە پێشە، بەڵام نەسارا یەکێ لە مخالفاتە گەورەکانیان کە تەئسیر لە دین و ئیمانەکە ئەوەیە کە لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم. حول ولا قوة. بەڕاستی ئەوانە کافر بوون کەوا وتیان خوا کێیە؟ خوا عیسای کوڕی مەریەمە، مەسیح. قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا. کێ هەیە بتوانێ دەستی خوا بگرێ ئەگەر خوا بێوێ عیسا لە ناوبەرێ، دایکی لە ناوبەرێ و هەرچیا لەسەر زەویە لە ناویان لەلایەن بدا؟ کێ هەیە بتوانێ ڕێگری لە خوا بکە؟ نعوذ بالله. کێ هەیە؟ ولله ملك السماوات والأرض، ئەوەی ها لە ئاسمانەکان و زەوی هەمووی مڵکی خوای تەعالای، خوا خۆی خاوەنێتی. وما بينهما، و ئەوەیشی لە نێوانیانایە هەر خوا خاوەنێتی و مڵکی خوایە. يخلق ما يشاء، خوای تەعالا هەر کەسێ بێوێ خەڵقێکا. خوای تەعالا لە هەر شوێنێ عیسا خوای تەعالا لە بێ باوک خەڵقی کردووە، تەواوی تر. ئەخر خۆی ئەوان تەشویشەکە لە چییە دروست بوو؟ لەوە چۆن ئەبێ مەریەم کچ عازەیە بوو، کچ عازەیە بێت و کوڕی ببێ، ڕۆڵەی ببێ؟ دیارە ئەمە هی خوایە، کوڕی خوایە، نعوذ بالله. جا خوای تعالی فەرمی خوا بێوێ هەر کەسێک چۆن خەڵقە خەڵقێکە. خۆ ئەگەر عیسای لە بێ باوکی خەڵق کردووە بەڵام دایکی هەیە، بەڵام ئادەمی لە بێ باوک و لە بێ دایک خەڵق کردووە و حەوای لە بێ دایک خەڵق کردووە. خوا هەر کەسێ بێ خەڵقێکە چۆن بێوێ بەو شێوە کە خوا ئەیەوێ خەڵقێکە. والله على كل شيء قدير، بە تەئکید خوای تعالی لەسەر هەموو شتێکە بەتوانایە. توانای خوا زۆر لەوە بەدەرترە ناتوانێت عیسا لەبێ باوکی دروستکە. بۆیە نابێ ئینسان ئەو گومانە بووە بەخوا. ئەمڕۆ بزەبت براینە ئەمە لای خۆمانیش ڕۆدە، خەڵکانێکن ئەمەنە گەورەکانی خۆیان و پێشەواکانی خۆیانیان خۆشەوێت گەیانیانەتە حەدی خوایەتی، زۆر لە حقوقی خوایەتی ئەدەن بە پێشەواکانی خۆیان. یعنی هەر لەناو ئومەتی ئیسلامە خەڵکانێک هەیە خۆشەویستی بۆ پێشەواکەی گەیشتۆتە حەدێ کەوا زیادە ڕەوی تیاکە، زیاد لە حەد زیادە ڕەوی تیاکە، جاری وای ئەیان گەیەننە حەدی خوا، نعوذ بالله. هەندێ حقوقی خوا هەیە ئەیدەن بە ئەوان و بە درۆیش ئەڵێن کاکە ئێمە لەبەر خاتری خوا ئەمانمان خۆشە. ئێ بابە لە خوا وای نەوت. بەڵێ با بڕۆینە لاپەڕەی 111 ئینشاءاللە ئایەتی 18 ئەو مامۆستا سۆران. وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه. قل فلم يعذبكم بذنوبكم بل أنتم بشر ممن خلق. يغفر لمن يشاء ويعذب من يشاء. يغفر لمن يشاء ويعذب من يشاء. ولله ملك السماوات والأرض وما بينهما وإليه المصير. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير. فقد جاءكم بشير ونذير. والله على كل شيء قدير. وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم إذ جعل فيكم أنبياء وجعلكم ملوكا وآتاكم ما لم يؤت أحدا من العالمين. يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين. قالوا يا موسى إن فيها قوما جبارين وإنا لن ندخلها حتى يخرجوا منها وإنا لن ندخلها حتى يخرجوا منها فإن يخرجوا منها فإنا داخلون. قال رجلان من الذين يخافون أنعم الله عليهم ادخلوا عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون. وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. بارك الله فيك. ئاەتی 18 لە سورەتی المائدة لاپەڕەی 111 وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه. جوولەکەکان و گاورەکان ئەیانوت ئێمە کوڕی خواین، یعنی نەوەی خواین، با بڵێین یعنی کوڕانی پێغەمبەرانین، کوڕانی پێغەمبەرانین و خۆشەویستی خواین. بۆیە خوای تەعالا عەزابمان نادا، هەتا ئێمە ئەگەر هەڵەیەکیش بکەین خوای تەعالا عەزابمان نادا. خوای تەعالا فەرمێ قل فلم يعذبكم بذنوبكم. ئەی خۆ هەر لە دنیا خوای تەعالا لەبەر گوناحەکانتان، لەبەر ئەوەی لە ئەصحاب السبت کە ئێوە فێڵتان کرد، غەشتان کرد، حیلەتان کرد، خوای تەعالا کردنی بە مەیمون و بەراز هەر لە دنیا. ئەی بۆ خوای تەعالا هەر لە دنیا عەزابتان نەدا، چ جا لە ڕۆژی قیامەتە؟ بل أنتم، بەڵکو ئێوە بشر ممن خلق، ئێوە تەنها مرۆڤێکن لەو مرۆڤانەی کە خوای تەعالا خەڵقی کردووە. تەسەورەکەن جوولەکە قەناعەتی وایە کەوا ئەم دنیاە قیامەت نزیکە، وانی سە حالیەن شەڕی قیامەتەکەن، حالیەن ئەڵێن جەنگی قیامەت دەستی پێ کردووە، چاوەڕوانی مەلیکە گەورەکەیانن کە دەرچێت بۆ ئەوەی ئیسرائیل دەوڵەتی ئیسرائیل ئیعلان بکە کە هەر لە نیلەوە سیناش ئەگرێتەوە، ئینجا لوبناان، ئەمجا فلستین، ئینجا سووریا، ئینجا دێت حتا بە ئاوی فوراتە دێتە خوارەوە، ئەمجا ئوردن، هەموو ئوردنی بەرەکەوێ، ئەمجا سعودیەش لایە لە سعودیە بەرەکەوێ تا مەککە و مەدینەیش تا خەیبەریشی بەرەکەوێ. ئەمە دەوڵەتەکەی ئەوانە کە مەلیکە گەورەکان دێت دروستێکە، مەلیکەکەشیان ئێمە ناومان نا، ئێمە پێی ئەڵێن لە هینی ئێمەیە پێوترێ دەجال. ئەوان ئێستا حالیان شەڕی ئەوە ئەکەن و لە دەرچوونی شایە و شتەکەش زۆر زۆر نزیکە. بۆیە ئەم شەڕ و شۆڕەکە حالە ئەوەیە دروست بێ و دەردین بێ، ئەمە هەمووی شەڕی ئەوەیە، چاوەڕوانی ئەوەن. بل أنتم حتى يعني ئاڵای ئیسرائیلەوەیە و حتا لەقەی پارەکەیان، لەقەی یەکێ لە پارەکانیان بە تایبەتی ئەو پارەی کە معدەنیە، یعنی پارەی ئاسن، خۆی ئاسن نییە بەس ئێمە ناومان نا ئاسن، لە پارە ئاسنەکانیان هەر خەریتەکەی کراوە، خەریتەی ئەم خەریتەی کەیسە من ئەیڵێم لێ کراوە، من النيل إلى الفرات. ئەمە هینی ئەوانە، یعنی خەریتەی ئەوانە و ئەیانەوێت جێبەجێی بکەن. جا ئەوان قەناعەتیان وایە قیامەت لەوێ هەڵەسێ و ئەوان ئەبن بە خاوەنی دنیا هەموو خەڵک خزمەتکاریانە و تەواو و ئەمە قیامەتە لای ئەوان ئەمە قیامەتە. جا خوای تعالی فەرمێ بەڵکو ئێوە تەنها بەشەرێکن لەو بەشەرانەی کە خوای تعالی خەڵقی کردووە یغفر لمن یشاء ويعذب من یشاء. خوای تعالی هەر کەسێ بێوێ لێی خۆشە بێت طبعا لێ خۆشببوونی خوای تعالی بە پێی ویستی خۆیەتی بەڵام قاعدەی دانا خوای تعالی قوانینی دانا هەر کەسێک قوانینەکانی خوا جێبەجێ کە خوای تعالی لێ خۆشە بێت یعنی کەسێک گەر شەریک بۆ خوا قەراردا خوای تعالی لێ خۆش نابێ ئەمە هەمووی قانونە قاعدەیە. ويعذب من يشاء و هەر کەسێکیش خوای تعالی بێوێ سزای ئەدا بەهۆی تاوانەکانیەوە بە عەدالەتی خۆی. ولله ملک دووبارەیە کاتەوە یعنی کەس بۆی نییە لە ئیش خوا قسە بکە خوا خۆی لە ئیشی خۆی قسە ئەکا چونکە ئاسمانەکان و زەوی هەموو مڵکی خوایە و ئەوەشی لە نێوانیانە هەیە هەر مڵکی خوایە. ولله ملک السماوات والأرض وما بينهما وإليه المصير. سەرەنجام گەڕانەوەش من هەر بۆ لای ئەوە. يا أهل الكتاب ئەمجا خوای تعالی فەرمی ئەی ئەهلی کتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من نذير ولا من بشير ولا نذير. ئەی ئەهلی کتاب ئەوە پێغەمبەرەکەمان هات بۆتان زۆرێک لەوەی کە شاراوەتەوە لێتان ڕوونێکاتەوە. طبعا على فترة من الرسل يعني ماوەی 600 ساڵ لە بینی پێغەمبەر عیسا تا پێغەمبەر محەممەد صلی الله علیه وسلم لەو فترەیە پێغەمبەر نات پێغەمبەر نات پێغەمبەری خۆمان هات صلی الله عليه وسلم. جا لەو مەرحەلە على فترة من الرسل ئەو معناکەیەتی. خوای تعالی ئەم پێغەمبەری ناردووە بۆچی؟ أن تقولوا ما جاءنا من نذير من بشير ولا نذير نەوەک دوای بێژن وەڵا کاکە ئێمە مژدەدەرێک نە ترسێنەرێک نەهات ئێمە ئاگادار کاتەوە یعنی نەکا ئەو عوزرە بێننەوە ئەوە قد جاءكم بشير ونذير ئەوە مژدەدەر و ترسێنەریشتان بۆ هات. والله على كل شيء قدير وخوای تعالیش بەسەر هەموو شتەکانە بتوانایە. وإذ قال موسى لقومه ئەمجا خوای تعالی لەقتەیەک مەرحەلەیەک باسەکە لە مەرحەلەی لە ژیانی بني إسرائيل کاتێک کە موسى عليه السلام لە ناوێ نابووە. موسى ئەفەرمێ وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم. ئەی قەومەکەم ذکر و ذکری نیعمەتەکانی خوا بکەن بەسەرتانەوە شکری خوا بکەن لەسەر ئەو نیعمەتانە چونکە خوای تعالی نیعمەتی زۆر زۆری بەسەرتانەوە هەبوو. خوای تعالی ڕزگارتانی کرد لە دەست فیرعەون. خوای تعالی پێغەمبەرانی لەناو ئێوەیە نارد. خوای تعالی یعنی ئەو نیعمەتەی کە بە بەنی ئیسرائیلی دا بە کەم کەسی داوە. إذ جعل فيكم أنبياء پێغەمبەرانی لەناو ئێوە داناوە. وجعلكم ملوكا وکردتانە پاشا لەناو ئێوەیە پاشا. حتی ابن عباس قسەیەکی جوانی هەیە ئەڵێ لەناو بەنی ئیسرائیلە ئەم قسەیە باو بووە ئەڵێ هەر کەسێ خانووی هەبێ و ژنی باشی هەبێ و هینی هەبێ ئەوە تر پاشایە. ئەوان ینی بە پاشایان زانیوە ناوە ناوە پاشا. پاشا لای ئەوان کەسێک بووە کە خاوەن ماڵ بێ ماڵ و ژن بێ ئیتر ئەوان پیان تۆ پاشایە. جا بالفعل جا پاشا لەو پاشاترە ئێستا تۆ خاوەنی خانوویەکی خۆت بی کرێ نەدەی یا سوکنایەکە هەبێ بتوانی کە کرێش بدەی بتوانی بیدەی چ هەیە ناتوانێت کرێش بدە و ژنێکی باشت هەبێ و مناڵ و ئینێکی باشت هەبێ تەواو تۆ پاشای. پاشا چییە؟ خی تعالی پێغەمبەران لەناو بەنی ئیسرائیلە پێغەمبەرانی نارد پاشا ئەوە داود ئەوە سولەیمان و مەملەکەتی بۆیان دروست کرد. خوای تعالی وآتاكم ما لم يؤت أحد من العالمين ئەوەی خوا بە ئێوە دای بە کەس نەیدا لە زمانی خۆتانە. يا قوم قومكم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين. خوای تعالی لە دەستی فرعون نجاتیان نەدا لە میسر بگەڕێنەوە بۆ وڵاتەکەی خۆتان کە ئەوەش شوێنی باباپیرانی خۆتانە وڵاتی خۆتانە زێدی باباپیرانتانە کە بەیت المەقدسە بڕۆنەوە بۆ ئەوێ. ادخلوا الأرض المقدسة بڕۆنە ناو ئەرضی مقدسەوە کە خوای تعالی بۆ ئێوەی نووسیوە. كتب الله لكم شوێنتان بێ. ولا ترتدوا على أدباركم پشت هەڵمەکەن لە ئەمری خوا و لە جیهاد و لە غەزاکردن لە پێناوی خوایە. فتنقلبوا خاسرين بەڕاستی ئەدۆڕێن. قالوا يا موسى. ئەوان چۆن جوابی خۆیان داوە؟ چۆن جوابی پێغەمبەرەکەی خۆیان داوە؟ قالوا يا موسى إن فيها قوما جبارين. موسى لەوێ ئێستا قومیەلێکەیە زۆر نەگبەتن زۆر بەتوانان زۆر بەهێزن زۆر ستەمکارن ئێستا نیشتەجێن لەو شوێنە. وإنا لن ندخلها. و ئێمەش بەڕاستی ناچینە ناوە حتى يخرجوا منها. حتى ئەوان دەرەچن ئێمە ناڕۆین. یعنی بە کوردەکەی بڕۆینە سەر سفرەی حازری. نە جیهاد نە حیلاک بوون هیچ. ئەوان دەرچێ باخوا ئەمرکە دەرچن. تا ئێمە بڕۆینە شوێنەکانیان. فإن يخرجوا منها فإنا داخلون. قال رجلان من الذين يخافون. ئەڵێ دوو پیاو لەوانەی کە یعنی پیاوی باش بوون، لەوەدا یەکیان یوشعی بنی نونە، لەوەدا کە بوو بە پێغەمبەر کە خوای تەعالا نیعمەتی ڕشت بەسەریا لە دوای موسا ئەو بوو بە پێغەمبەر. ئەو دوو پیاوە هەڵسان وتیان وەکو یارمەتیدانێ بۆ قسەکەی موسا، وتیان ادخلوا عليهم الباب، ئێوە بەس چەک هەڵگرن، بەس قوتێ تەشکیل کەن، بەس بکەونە ڕێ. ادخلوا عليهم، کە گەیشتنە دەرگای شارەکە، فإذا دخلتموه فإنكم غالبون، بەس بڕۆنە ناوە سەرکەون، بەس بڕۆن. یعنی خوا وعدی داوە. وعلى الله فتوكلوا، دەی پشت بەخوای پەروەردگار بۆسن، إن كنتم مؤمنين، ئەگەر ئێوە ڕاستەکەن ئیماندارن. واللهی ڕاست ناکەن ئیماندار نین. جا لە لاپەڕەکەی ترا خوای تعالی باقی بابەتەکە تەواوەکە، بەس من هەر ئاوا بە سەریعی ئەچم ئینشەڵڵا دەرسی داهاتوو ئینەکەین. قالوا يا موسى إنا لن ندخلها ما أبدا ما داموا فيها، والله موسى ئێمە ئەبەدەن ناچینە نا ئەو شوێنەوە هەتا ئەوانی تیا بن. فاذهب أنت وربك فقاتلا، تۆ و پەروەردگارت، سبحان الله چەند بێ ئەدەبن، تۆ و پەروەردگارت بڕۆن بجەنگن. إنا هاهنا قاعدون، ئێمە لەم شوێنە دانشین هەتا ئێوە سەرکەون لە جەنگەکەتانە. قال رب إني لا أملك إلا نفسي وأخي، ئەمری خوایە من چی بکەم، من تەنها خۆم و براکەمم، تەواوی تر کەسی ترم یعنی وەکو بڵێ دەسڵاتم بەسەر کەسی ترا نییە، من نازانم چی بکەم. فافرق بيننا وبين القوم الفاسقين، خوایە جیامان کەرەوە لەگەڵ ئەم قەومە فاسقەیە. بەس خوای تعالی ڕەحمی کرد، یعنی وەکو بڵێ تووڕە نەبوو خوای تعالی لێیان، بەس ئەوەندە عقوبەیانی دا خوای تعالی. قال فإنها محرمة عليهم 40 سنة، خوای تعالی فەرمووی 40 ساڵ عقوبە بێ ئەو وڵاتە لە ئەوان مەحروم بێ، و نەک ئەوەش ئیتر لە هیچ شوێنەکە نیشتەجێ نابن. 40 دانە ساڵ يتيهون في الأرض، دەربەدەر ئەبوون لەسەر زەویە، هەر ئەهاتن و ئەچوون، یعنی نەیانتوانی خانووێ دروست کەن. فلا تأس على القوم الفاسقين، بۆیە خەمی کەسانێک مەخۆ بەڕاستی کە فاسق و نالەبارن. خوا بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحمان پێ بکا، هیدایەتمان بدا و دامەزراومان بکا لەسەر دیندارێتی. ئامین ئامین.